لەم ڕۆژانەدا کە ئەڵێن بەشێکی زۆر لە کارگەی بەرەمێنانی چەولم و پێداویستیەکانی بیناسازی زیای کردووە هەڵبەتە بازاڕی کار داوای ئەکا و خوازیارانێکی زۆر داوای ئەم پێداویستیە ئەکەن لە بیناسازیە بەکارئێنرێ تەوان ئەمە کاریگەریکی ڕاستەوخۆی هەیە لەسەر ژینگە پێگاتە ژینگەیەکان بە شێوەیەکی گشتی ئاو هەوا و خاک و بەربوومی خۆراکی وەروا تەندروستی مرۆڤیش ڕاستەوخۆ کاریگەری ئەبێت لەسەری بۆی ئەم وەبەرهێنانەوە تەوان کاتێک ئێمە باسی وەبەرهێنانی ئەم جۆرە مادانە ئەکەین لە بواری پیشەسازی وەبەرهێنانە خۆی ڕاستەوخۆ بەشێک لە کاریگەریەکانی ئەوەیە کە کاتێک کە کارگەیەک دروست ئەکرێ بۆ مادە خاوەکەی ئەبێت تۆ یا شاخێک دابخورێنیتە خوارەوە و کاری تیا بکەیت تا مادە خاوەکەی بەدەست ئەهێنی و یانیش چی بکەیت پانتایەکی دارستانی بۆ لە ناوبەری تاوکو ئەم کارگەیە لەویا جێگیر ئەکەی بۆیە ئەتوانین بڵێن هەر لە سەرەتای دروستبوونی پرۆسەکەوە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر تێگیانی پێگاتە ژینگەیەکان بێ لەوەی کە دوایی دەرهاویشتەی کارگەکان هۆکارێکی ترە بێ بۆ پیسبوونی هەوا و پیسبوونی ناوچە کشتوکاڵێکان و بەروبوومەکانی تری. ڕاستی هەر وڵاتێک ئەگەر بیەوێ ناوخۆی خۆی تۆکمە کا بۆی لە هیچ بارودۆخێکی سیاسی وڵاتەکەیا نەکەوێ پێویستە لە پێشا ژێرخانی کشتوکاڵی خۆی پتەو کا چونکە هەموو مرۆڤێک کاتێک ڕووبەڕووی قەیرانێکە بێتەوە جا قەیرانەکە کارەساتی ناوخۆیی و شەڕ و پێکادانی سیاسی بێ یاخود کارەساتێکی سروشتی بێ هیچ مرۆڤێک ناتوانێت بەبێ خواردن بەبێ ئاو بەبێ هەناسە بژی بەڵام مرۆڤەکان ئەتوانن بەبێ بوونی بینایەک بژین بەبێ بوونی بلۆک بژین بەبێ بوونی چەولم بژین بەڵام ناتوان بەبێ خۆراک بژین بۆ یەکێک لەو خاڵە زۆر زۆر هەرە گرنگانە ئەوەیە کە ئەبێت پلانسازی هەبێ ستراتیجێکی تۆکمە هەبێ بۆ ئەوی کە ئێمە چۆن ژێرخانی کشتوکاڵی خۆمان زیا ئەکەین بەرەو ئەگری بزنس بچین بەرەو پتەوکردنی بوارە جیاوازەکانی کشتوکاڵ بچین چونکە دواجار یەکێک لە سەرمایەکانی کۆمەڵگە کشتوکاڵەکەیەتی کە ئەچۆڕێتە خوارەوە بۆ نەوەکانی دواتری. خۆی لێرە ئەتوانین ئێمە ئاماژە بە خاڵێک بێن هەر ناوچەیەکی پیشەسازی کە دائەمزرێ یاخود هەر پڕۆژەیەکی وەبەرهێنان کە ئەکرێتەوە پێویستە پرۆسەیەک هەیە پرۆسەی کارتێکەری ژینگەیی پێ ئەوڵێ EIA پێ ئەڵێن ئەبێ بەم پرۆسەیە بڕوا لە ڕێی ئەم پرۆسەیەوە تۆ ئەزانی ئایا ئەم کارگەیە بۆ تۆ هەر جۆرێک لە کارگەکە بێ بۆ تۆ زەرورە یاخود لێستا پێویست بەم جۆرە کارگەیە نیە و پێش تەڵێ ئەم هەڵسەنگاندنە ئایا ئەم کارگە چ کاریگەریەکی هەیە لەسەر تێکگیانی پێگاتە ژینگەیەکان تایبەت کشتوکاڵ بێ یاخود خاک بێ یاخود هەوا بێ یان هەر ئاو بێ یا هەر جۆرێکی تری پێگاتە ژینگەیەکان حتا ژیانی کێوی ناوچەکە بێ یاخود بایۆدایڤێرستی بێ یا جۆرێک لە مێرووەکان بێ بۆیە ئەم جۆرە هەڵسەنگاندنەوە ئەکا کە تۆ کێشەکەت دەستنیشان کەی بۆیە پێویستە هەموو پڕۆژەکان بەبێ ڕەچاوکردنی ڕاپۆرتی هەڵسەنگاندنی کارتێکەری ژینگەیی نەچنە بواری جێبەجێکردنەوە و ئەگەر هەشیان بێ پێویستەکە کە ساڵانە چاودێریان هەبێت تازە بکرێنەوە بۆیە تۆ کە ساڵانە سێری کرد کاریگەریەکەی ساڵانە دەرەکەوێت سەرەتا لەوەچێ کاریگەریەکی نەبێ بەڵام دوای دوسێ ساڵ دە ساڵ سەیرێکی ئەم کارگەیە پێشتر بە پێی ڕاپۆرت وا دەرچووە کە کاریگەری نییە بەڵام دوای دە ساڵ سەیرێکی کاریگەریەکی هەیە لەسەر ئەو ناوچە کشتوکاڵی کە لەوێ نزیکی بووە بۆیە تۆ دوای چەند مروری تێپەڕبوونی زەمەنێک ئەتوانی سەر لە نوێ لە دوای چاودێری کردنەکەی لە دوای مۆنیتەرینەکەی وای لێ بکەی ئیتر ڕێگە پێدانەکەی لێ وەرگریتەوە لەبەری کاریگەری خراپی لەسەر ژینگەکە دروست کردووە یانیش بە پێچەوانە ئەبێ شتێکی لە ڕێی هاوسەنگکردنەوە بکەویتە مامەڵەکردن لەگەڵ ئەم کارگەیە ئەو بە مقابلەوەی کە هاتووە پێگاتە ژینگەیەکان بەکارهێنێ و خراپی کردووە ئەبێت چی بکات لە تەعویزی ئەوەیە کە هاوسەنگیەکەی بپارێزێتەوە بۆیە لە کۆی جیهانە ئەتوانم بڵێم هەر بەرەوپێشچوونێکی پیشەسازی ڕوو ئەیا لە هەر بوارێکا بێ ئەبێ هاوسەنگی لەگەڵ پێگاتەکانی ژینگە بپارێزێت جا هەر پێگاتەیەکی ژینگەیی بێ و تایبەت کە ئێمەش باس لە کشتوکاڵ ئەکەین بەڕاستی کشتوکاڵ یەکێکە لەو سەرچاوانەی کە مادەیەکی پیسکەر چۆ بەرەبوومە کشتوکاڵێکەوە ئیتر تەواو یانی خۆ قوتارکردن لێی زۆر زەحمەتە ئەچێتە ناو پرۆسەی خواردن و بەکارهێنانەوە ئەچێتە ناو خوێن و جەستەی مرۆڤەوە ئەچێتە ناو جەستەی نەوەکانی داهاتوومانەوە لەبەر ئەتوان بڵێن لێرە کێشەی تەندروستی ژینگەیی بڵاوە بێتەوە کێشەی نەخۆشی لە نێوان هاوڵاتیانە بڵاو بێتەوە. ئەبێ سیاسەتی داڕشتنەوەی وەزارەتی کشتوکاڵ بەو شێوازە بێت کە سەرچاوە کشتوکاڵیەکان لە پاراستنا بێت بەڕاستی و لە هەمان کاتیشا ئەبێت بەو شێوازە بێت کە بەپێی یاسا و ڕێنمایی. دابەزێنرێتە سەر ئاستی هەم باڵادەستەکان هەم سیاسەتمەدارەکان هەم تاک و کۆمەڵگەکەش بە شێوەیەکی گشتی. بۆ لەبری ئەگەر هەر کەسێک ڕێنمایەکانی بینی و یاسا و پۆڵیسیەکانی بینی ئەو کاتە تۆ توانی لە ڕێی دادگاوە مامەڵە لەگەڵ ئەم جۆرە کەیسانە ئەکەی چونکە ئەم جۆرە کەیسانە هەر لە هەرێمی کوردستان نا لە کۆی جیهان هەر بوونی بۆ و هەر هەشە بۆیە ئەبێ بە تۆ یاسایەکت هەبێت لە ڕێی یاساوە مامەڵە لەگەڵ ئەم جۆرە سەرپێچیە ژینگەیانە بکەی. ئێمە یاسای ژمارە هەشتی 2008 ی ژینگەمان هەیە لە ناو یاساکە هەموو بەندەکانی تیایە هەموو ڕێنمایەکانی تیایە ساڵانەش هەموارکردنەوەی چەند ڕێنماییەک هەیە کە چەند تەوەرێک زیاد بکرێت بۆ پاراستنەکەی و بە بەردەوامی فەرمانگەکانی ژینگە لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستان و تایبەت لە هەولێر و لێرە و لە هەموو شوێنەکان چاودێری بەپێی پێویست چاودێریان هەیە لە شوێنەکانە ئەتوانم بڵێن بەپێی یاساکان چەنەها کێشەش گیراوەتە دادگا بەشێکی زۆری غەرامە کراوە باجیان لێسەنراوە پرۆژەکانیان لێوەرگیراوەتەوە بۆ شێوازە بووە توانم بڵێم بڵێ بەپێی ڕێن بەپێی یاساکە لێپێچینەوە و سزادانیش هەیە بۆ ئەو کەسانی کە سەرپێچی ژینگەییەکەن لە هەر بوارێکا بێت و جێبەجێش ئەکرێت بە خۆشحاڵیەوە و ئەتوانم لێرەشەوە ئەو مژدەیەش بەم بە کۆمەڵگەی خۆمان کە لەمە بەدوا لە هەموو پرۆژەیەکە چاودێرێکی ژینگەیی دائەنرێت کە ئەم چاودێرە ژینگەیە بە خۆشحاڵی و دەرچووەکانی کۆلێژە ژینگەیەکانن کە زانستی ژینگەیان تەواو کردووە ڕاستەوخۆ بێت چاودێرێکی ژینگەش لە ناو پڕۆژە وەبەرهێنەکانا هەبێت کە ئەمان بەردەوامی چاویان لەسەر سەرپێچیە ژینگەیەکان بێ و ڕێنمیان کەن کە چۆن مامەڵە لەگەڵ بارودۆخەکەیا بکەن. ڕێکارە یاساییەکان وەک پێشتریش ئاماژەم پێیا بەپێی یاساکە هەیە مامەڵەی لەسەر ئەکرێ و لە ڕێی فەرمانگەکانی ژینگەوە لێپێچینەوە لەسەر لەگەڵ سەرپێچیکەرانە ئەکرێت و ئەیرێن بە دادگا و هینەکە بڵێین یاساکە بەرەو کۆتایی ئەڕوات چا سزا بیرێت یاخود بە پێچەوانەوە بە هەر جۆرێک بێت ئەمە وەکو لایەنە یاسایەکەی بەڵام لەگەڵ ئەوەی کە هاوڵاتیان خۆشیان ئەبێ هۆشیار بن هەموو تاکێک ئەبێ چاودێر بێ لەسەر سەرپێچیە ژینگەیەکان بۆی لە هەر شوێنێکا سەرپێچیەکی ژینگە بینرا یا کرا ئەبێ لایەنی بەرپرسی لێ ئاگادار بکرێتەوە لە بەرزترین کاتا بۆ نمونە لە هەر ناوچەیەکای تۆ ئەبێ فەرمانگەی ژینگەی ئەو ناوچەیە ئاگادار بکەیتەوە کە بتوانێت سەرپێچیەکە تۆمار بکات و بەدواداچوونی بۆ بکرێت. من وەکو خۆم کە لە بواری ژینگە کارم کردووە بواری ژینگە کارێکی قورسە تەحەمولی هەوێ ئەبێت تۆ سەبرت هەبێ لەگەڵی چونکە بە ڕۆژێک و دوان ئەم پەیامە ناتوانین بڵاو بکەیتەوە بە ناو خەڵکە جا چ لە بواری ئیداری خۆتا بێت کە کاری تیاکە یاخود وەکو چالاکەوانێک بێت چونکە بڵاوکردنەوەی هۆشیاری ژینگەیی خۆی ئەرکی ئەوێت بۆیە لێرەوە ئەتوانم بڵێم بەشێکی زۆریشی کە ئەوانەی لەگەڵ ڕێزم بۆ هەموو پیاوێک و هەموو نێرینەیەک بەڵام بەشێکی زۆری ئەرکی ژینگەیەکە لەسەر دایکانە بەڕاستی کە چۆن نەوەکانی داهاتووە پەروەرداکەن نەوەیەکی ژینگە دۆست بن.